بێ چوریە بەڵێ بێ زەیتی زەیتونوانێ بۆ هەموو نۆرماڵی ژە بۆ هەموو ئافرەتێک ئەتوانێ بەکاری بێنێ کان زەیتیە وەسپیکردنەوەی ئەو شوێنە ڕەشایانی دەموچاو ناو کونەکان زۆر باشە خاتو بەخان بەکاری هێنە ئەمشەو بەڵێ خانم گیان خانم هەڵبەتە خانم ناوی باخانە ئەو خاوەنی ئاراشگای شەنگا سەرچاوان یەخوا بەخێبێن خانمەکە کە مۆدێلە لە بەردەستە زۆر جوانە بۆت بەکارهێناوە ئەمن بۆت بەکارهێناوە پێشتر ئەمانی هەمووی سیکە بوو باشە ڕێکیشی پێوە بوو ئەڵەی ئەمانی هەمووی سیکە بوو ئەمن یەکەم جار بۆ بەکارهێنا زۆر باشە ئەنجا جوایەوە ئەمن بۆ بەکارهێنا هەم سیکە بوو هەم بەڵەکەشی هیچ جار نەما زۆر جوانە کەمیشم بۆ بەکارهێنا کەم ئەوە بەشێکی زۆر زۆر خەڵکەکە بۆ ماوەی تا ساڵێ بۆ دوو ساڵ بەکارێنێ زۆر زۆر باشە